فێر نەبووی کە بێ من بی، کێ فێری بێ منی کردی؟ تۆ خەیاڵت هەر لای من بوو، کێ فکر و خەیاڵی بردی؟ تۆ نەدەتوانی بەبێ من تا سەر و شەقامەش بڕۆی. زۆر جار پرسیار دەکەم لە خۆم کە بەڕاستی ئەوە تۆ. زۆر گۆڕاوی، زۆر گۆڕاوی، ئەوەندەکە نادناسمەوە. تۆ هیچ وەگە و وێنانەنی کە ماون لەسەر دەستمەوە. زۆر گۆڕاوی، زۆر گۆڕاوی، ئەوەندەکە نادناسمەوە. تۆ هیچ وەگە و وێنانەنی کە ماون لەسەر دەستمەوە.